یەکە گوڵیتر بە دیارە هەر بگرن ئەوە بۆ یەکەم زار بوونە خاوەن گوڵ گوڵتان پێشکەش دەکەین لە پرۆگرامی گوڵ و دیارە گوڵی سوور ئەی تۆ کامە دەوێ؟ یەکمان ئەی تۆ؟ دەست خۆش کامە گوڵ؟ سپی مەویست دەست چیتان هەیە بۆ بەرنامەکەمان؟ وەڵا دەست خۆشتان لێکەین کەناڵی نیوڵێن بەڕاستی کەناڵی بەشە هیوادارین بەردەوام بن بۆ خۆشەویست و عزیز خۆشەویستان هەروەک بینیتان ئەو خێزانە هەریەکەوە لە شارێکەوە سەردانی هەولێری کردووە فامیلیفانی کردووە پرسیارەکەیان نەزانی بەڵام گرنگەوەی لە پرۆگرامی گوڵ و دیارە بەشدار بوون ئێمەش بە گوڵ پێشوازیمان لێ کردووبوونە خاوەن خەڵاتی گوڵ لەلایەن گوڵی سروشتی ئەمستەردام زۆر سوپاسیان دەکەین کە گوڵ بۆ پرۆگرامی گوڵ و دیارە ئامادە دەکەن ئێوەش ئەگەر دەتانەوێت ببن بە خاوەن خەڵات و یان لە پرۆگرامی گوڵ و دیارە بە گوڵ پێشوازیتان لێ بکەین سەردانی فامیلیفان بکەن لەگەڵمان بن لەگەڵ ئەوێ خۆشەویست و عزیز بەردەوام دەبین.